سلام علیکم کوی ماندی نەبی وەزعت کوا ئەحواڵت کوا کچێک وشێ وت لە ئیشت دەکەین لە ئیشت دەگرین کوی وەزعت کوا خەریکی داگرتنی کای پێشتر داگرتن نەبوو لە فەردەکرێت لەودا هەبوو ئێستا ئێستا لەودە نمایە با لەودەش مایە لەودە وەکو ئێستا کادین هەیە دەچ سێ چار ڕێزی دەکا و دەچێشتەوە نای و مشمای پێدا ئەوەش هەیە یان کادین دروستکرا بە قاتەی دەکا بەزەوەی فەردەکە عازرە بە کوردەکەی ئەوە لە بۆ جستانێ فەردەی کابرا لە فەردەک عازرە لە من هەنگری دەنێ و بە دەیداتە قۆری ماراتی بەڵام ئەگە قاع و کادینەکە هەبی و سیستەمی نوێ ئەوە باشترە ئاها ئەوەی ئەتوو ئێستا دەکەی و چێ وتی ئەو لۆ خۆتە لۆ فرۆشتنەوەیە وەڵا لۆ خۆم لۆ فرۆش نیم لە بۆ مەڕ و ماڵاتیە چت هەیە عازرە هەندە مەڕ و چێرم هەیە حازرترە دەمەوێ بە عازری لە عەمبارێک هۆری بکەم و زەبیان نەکەم. لێرە گوندی بایزاغی شێخانان زیاتر کو دەرێ ناوچەکەی شاخاوی بەرز و نزمی هەیە. شاخاویە بەڵام عەردی ڕاستیشی لێیە زۆر شاخاوی مەبەستم نییە. ئەوەیە لێرە بزنی ڕادەگرن یان مەڕ بزن و زیاتر؟ مەڕ و چێر و هەر خەریکی ئاژەڵداری و فەلاعەتی و گەنم و جۆ و ئەوانە. قالب ساغ بی. ئەو کایەی کە دادەگری کاجۆیە. بەڵێ کاجۆیە. کاجۆیە. بەڵێ. کاجۆ داگرت هەر چا ناخۆشە ئەگەر باسمان بکەین ناخۆش بەڵام چیهانیان کو دەرێ ئیشکردن و تەعاملکردن لەگەر خۆشتر لە کاجۆ وەڵا ئێستا کە هەمووی خاوێنە بە حکومەوەی مەڕەشە هەیە دەغرەکە دەرشێ تۆزی نییە بژانەکەی نییە خاوێنە هەمووی باشە بەس وەکو خۆ ئالیکی عیوانی کاگەن دەرن نەرمترە باشترە پێشتر کابرا مەسەلەن لە گوندی قەسەری دەکوتا دەبا بە عارەبانە خرکاتەوە بە سارۆجی و گەنجی گوندی خرکاتەوە هەتا کاکەی دەکوتا ئێستا مەشینە عازر دەکوت و دەکاین عازر ئێستاکە قاعات هەبێ ڕاستە خۆ دەکشێتەوە و لۆشت دادەکە بێماندی بی بێماندی بی بەس قاعی باش دەبی قالب ساغ بی ئەوڕۆ ئیشت کوڕۆیە ئیشی ماش ڕۆژە بە شەو چکە ڕۆژێ بایدێ بە شەو لە فەردەیەکم ڕۆژ دی دوورم کو دەرێ باوکە دووشتی لێ ناکۆکن ناگونجن ئالەبەی بادێ بەێت خەسارە بێ لەبەرەوەی بەس خوا بە زیاد بیزەوە شوێن کە هەر هەمووی دادەکەی هەمووی کەش دەین دەکوتم کەشم داکرد لە چێشم قالب ساغ بی خی گەورە بەرەکەت بخاتە ڕزقت مەڕوماڵاتت هەر ئاوەدان بی بایزاغی شێخانان با لە ئیشت نەگرم زیاتر بوو ئیشەکەت بکە بەردەوام عزیزی عزیزی وەفەقی چاوەکەمی سەرکەوتوو بی.